بڕیار دراکە سێ بەڕێبەرایەتی نوێ لە دەستەی بەرهێنان بکرێنەوە کە بریتینی بەڕێبەرایەتی و بەرهێنانی هەڵەبجە، بەڕێبەرایەتی و بەرهێنانی سۆران و بەڕێبەرایەتی و بەرهێنانی زاخۆ. طبعا ئامانجی ئێمە لە کردنەوەی ئەم بەڕێبەرایەتیانە ئەوەیە کە ئەم ناوچانە کەمتر پرۆژەیە بەرهێنانی تێدا کراوە، دەمانەوێت ئەو پلانێکی هەیە بە جوانی بەباشی جێبەجێ بکرێت. بۆ نمونە پلانەکەی ئێمە بۆ ناوچەی هەڵەبجە، بۆ منتەقی هەڵەبجە و پارێزگای هەڵەبجە 98 پرۆژەی وە بەرهێنانە کە پێمان وایە دەبێت بەڕێبەرایەتێک لەوێ هەبێ و سەرپەرشتی ئەم جۆرە پرۆژانە بکە. ئەمەش بوو ئەوەیە کە ئێمە ئەو رووتینەی لە هەڵەبجە بۆ سلێمانی لە سلێمانی بە هەولێر کەم بکرێتەوە. ئێمە ڕاستە خۆ تەعامل لەگەڵ پارێزگا بکەین بۆ سۆران و زاخۆش بە هەمان شکل، وە لە داهاتوشدا هەوڵ دەدەن هەر ناوچەیەک کەمتر پرۆژی تێدا بێتن گرنگی پێ بدەین، چونکە پلانەکەی ئێمە کە پلانی وە بەرهێنانی 2020 بەرەوسەرەوەیە بریتیە لە ژمارەیەک پرۆژەی زۆر بۆ هەموو ناوچەکانی هەرێمی کوردستان.